ماوەی 3 ساڵە چەکدارانی تیرۆریستی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش جەنگێکی نەخوازراویان سەپاندووە بەسەر هێزی پێشمەرگەی کوردستاندا. لەو کاتەوە تاوەکو ئەمڕۆ لە بری حکوومەت هێزی پێشمەرگەی کوردستان لە زۆربەی بەرەکانی جەنگ چاوی لە هاوکاریکردنی هاوڵاتیانە نەوەک حکوومەت. بەداخەوە هێزی پێشمەرگە هەمووی وەزعی باش نییە لە ڕووی ژیان و وەزعی باش نییە. لەبەرەوە خۆتان زان هێزی پێشمەرگە ئەبێ لە ڕووی سوتەمەنیەوە، لە ڕووی جلوبەرگەوە، لە ڕووی تەخەمەنیەوە، لە ڕووی جێگەوە، لە ڕووی هەموو ئەمشتانەوە هێزی پێشمەرگەی کوردستانە بێ هاوکاری بکرێ. هەرچەنێ ڕاستەوە قەیرانی دارایی تاثیرێکی زۆر خراپی کردووە لەسەر حکوومەت هەرێمی کوردستان، بەڵام بەسەر ئەوەیشەوە یعنی هەقوایە زیاتر لای لێ بکرێتەوە. بەڵام من لێرەوە سپاس و پێزانینی خۆم بۆ خەڵکی کوردستانی نێرم کە ئیستاکە لە میحۆری ئێمە هەوڵە دەن کە نەبوونیمان پێوە دیار نەبێ، کەم و کوڕیمان پێوە دیار نەبێ، هەر لە ڕووی پاڵتا و جلوبەرگ و نەوت و لە ڕووی خواردەمەنیشەوە هاوکاری زۆرەکرین. شارەزایەکی سەربازی نایشارێتەوە کە ململانی حزبی وای کردووە جیاوازی نێوان هێزی پێشمەرگەی کوردستاندا بکرێ لە بەرەیەک بۆ بەرەیەکی دیکە. بەڕاستی پەیوەندی بەوە هەیە، پەیوەندی بە دوو ئیداریە هەیە، پەیوەندی بە هەردوو حزبە سەرەکیەکەوەیە لە ڕووی چەک و پێشمەرگەوە منافەسە یەکتر ئەکەن. هەرو وەکو ئەوەی چۆن لە ڕابردوو منافەسە یەکتریان کرد لە نەوتروشتن و لە داهات کۆکردنەوە لەمەش منافەسە یەکتر ئەەکەن و ئەمەش حزبێکیان باڵادەستە چەک و تەخەمەنی زۆر لەلایە و ئەو حزبەکەی تریشیان باڵادەست نیە و چەک و تەخەمەنی پێناگات. ئەگەرچی حکوومەتی هەرێمی کوردستان ساڵانێکە بەهۆی جەنگی دژ بە تیرۆرەوە بەهۆی پێشمەرگەوە لە سەراسی نێودەوڵەتی بە جیهان ناسێنراوە، بەڵام بە گوێرەی پێویست ئاوەڕی لە پێشمەرگە نەداوەتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.